دوباره بنای خوای گەورە هیوادارم باش سلامت بن لە سەرکاری پێشولێری ئاوەستاین ئەوە بەشی سێشەکەمان چاکرد بە نوتیمانە نووسی لە خوار و پاجنیشتنەکە ئەکرات بەڵام لرا هەڵەیەکە بۆمان چاکرد بەڵام ئێستا دوو کێشەمان هەیە یەکەم ئەوەی کە بنمونە من لرا هەر تایپێک بکەم تێست بنمونە نووسم ئەگەر سێرێکی هیستریەکە بکەین ئەبین کە چۆن ڕۆشتووە باشە جامە خۆی هەڵێ نایە بۆ جۆرە بێن چونکە گەرێستا لێرە شە بگەڕێتەوە دواوە ئەوە جار گەڕی بە من جارێک ئاواکەم وەکۆ بینن ینی پێش پێچێتەوە دواوە بۆی ئەوە نەمێنێت ڕاستە خۆ هەر لە دوای پلیسێرف ئاسکرۆڵەکەەوە چی دانین ڕیپلیس دانین بۆ جۆرە ئێستا گەرەمە لابین بە ریلۆدی بکەین ئێستا گەمنووسم تێست تروکەمان بێچووە ئێستا لێدام بنووسم تێست ڕاستێکە بەڵام ئەگەر بێت سەری ئێرە بکەین ئەبینن هیچ شتێک ناهاتوە بە نمونە نووسین نایەک پێیاکەین نەیم وز یوز فۆرم یانی ئەگەر پێویستی ئەگەر هەموو پیتە دەرخات بەڵام ئێستا تیایان نییە ئەگەر لە بەشی هیچریش تێرکەین هیچ شتێکی وای تیان نەماوە کۆمانە ئێرەگە بۆ نمگەڕێتەوە تەناڕاتەوە بەشی پێشوو باشە جا ئەم بەشێکیان بەشێکە یان ئەگەر سێرێکی بەشی ئینسپێکت کەین لە نێتۆر کاتێکە بنمونە ملیار تایپی شتێکەکە نووسم تێست وەکۆ بین کە چەند ڕیکوێست ئەڕوات یان هەجارە تۆ لێرا پیتێ بنووسی یانی ئەوەنە ڕیکوێست ئەڕوات لە کاتێک کە پێویست نیە بە نمونە کەسەکەگەر بنووسێت نەیم وز یوز فۆرم ئێستا بینی ئەو هەموو ڕیکوێستە ڕۆشتووە هەرێکشان نەکەنێتیان زۆربیان کێنسڵ بووە بۆی ئەوەش نەمێنێ شتێکمان هەیە لە ناو ڤیوجێ چاوەسی هەر بەعام ئەوش لە پاکێ جێسن توانین سێرکەن ئینستۆڵ بووە لەوداش هەر لە بەشی بوتستراپی شتەیە بۆ گەر پێشتر جانیا بێت لە لای ئەپ جێ ئێس ئەگەر سێرێکی لۆداش ئەگەر سێری دۆکیومێشنەکە بکەین بە دوای دیباونس بگەڕین دیباونس ئەگەر سێرێکی ئەم بەش ئێرە بکەین چیمان بۆ کادەمە ئەو کاتە تۆڵێ لە هەر جارێکە فەنشنەکە جار ڕەم نەبێ بەڵکو بەم جۆرە پێ ئیت لە دوای چ شتێک لە دوای کاتەی کە بۆ داناوبەن دوای ئۆپۆین سێ چرکە یەک چرکە هەر شتێکە هەیە جیا لە مەشتۆتان هەر بە سێ تایم ئاوت و ستار تایم ئاوت هەیە گەر کردوێتان پێشتر بەنمە تۆ ئەڵێ لە کاتێکە کە دەستی یا لە کیەکە تایمەکەم بۆ تازە کردەوە و تایمێکی خەتە دوای سێ تایم ئاوت بەڵام پێویست بەوە ناکات چونکە لۆداشەکە ئاسانترێک هەڵێن ئیمپۆرت دیباونس لە شوێنێک لۆداش دیباونس جاوی ئەوی هەیە ئەم ڤالیوە ڤالیەکەن و دی باونس ئەخێنە پێشی دی باونس و ئەمە لابێن لە دوای ئێرەوە ئەنووسین بنە هەر چرکە جارێک یانی هەر کەسە گەشتی نووسی با دوای چرکێک جالی وەرگیرێت ئێستا بە ئەمە لابین وەکو بینیتان هەر لە ئێستاوە کردوێت ئێستا بە نمونە من لێرە جا شازەکە چۆن هەستا تۆ دەست هەڵنەگری لە ناوچی بۆردەکە دو حسابی ناکەەوە یانی هەم جا چرکەکە تازە کاتوکی باسمان کرد بەنووسم نەیم وز یوز فۆرم لە دوای چرکێک گەنج ئەوەن لێ وەرەگرێت وەکو بینتان کە ئەمە ژانی بۆ پێفۆرمانس هەم وەکو ئەوەشکەگەر سرۆتلووانە دانیت کەسەکەکە گەر بە تایپێکی خێرا بکات دەگەر نووسینێکی درێژ بدیان بە دوای چەند شتێکا بگەر لە هەمان کاتە لە مایەکەمدا ئەوە بلۆکە بێت چکە تۆ ئەگەر بۆ دانا بێت لە دەقەیەکە بیست یان سی ڕێکوەسیێ بێ ئەوە تێپەڕێن چکەگەر ناوێکی وەکو درێژی ئەو کۆم بنووسێت ئەو هەرنیوەی لێیان ڕۆشووە
لواني هلا كابي قرنتو نيكي يروات بوي موكو او لا انا بلام امبورتا كاب خين سرو ايروا شكو بيسكات امبورتا سرو همش تكو بيت لا فيديو دا تو باسي شي اوكي نغير سرنجي كي ير تانيا بيت بنمون من بو كرييت و بو باك شين بكارينا راس خو لينك بكارينا بلام خو بيش تي ام ال ناو ويب شي مال هبو بن لين الريسورس من او مكرم نيمز كات يوزرز يعني ادمين دوت يوزرز اي شلون هم بكار بين ناو في جي اس اما انا ما ود يعني هيش شي وانا غورت هتا اسا كرم بو اسا نكات اي اسا شلون نيم بكار بين ان شاء الله الفركاري دو اما باسي كي وين كات شلون ام ني مان بخين ناو في جي اس ولي رل جاتي اوي كبا شوازي بمجوره بي بين شكم جوره مخم دو رقم ليتي و الوزي شكا اگر هي راوتر بورت بي تقال لشان شلون يبي غوريت بلان اگر نيم بيت تشو حالتا انا بيت شلون بمجوري اللي بقين يعني مثلين راوت لرا مثلين ادمين دوت يوزرز ان شاء الله لفرقه ايد داتو بس شي واكين بكورتيو الو جنيه تنا بي سان بشتكي انستول كينو او شنو بحلقات تا فرقه ايد داتو خاطر انا قلبت